لە ساڵی 1970 دەستم کردەوە بە ئیشی چایشێتی لە سەرچنار پژێوی ژیانم لەسەر چایشێتی بوو کە خەریکی چایچی بووم بچەنەها گۆڕانکاری بە سەرچنار هاتووە کە چامان دەستم کردەوە بە ئیشی چایشێتی لە چاو لە قۆری پیاڵە و دەستم پێکردووە تا گەیشتمەتە ئەم کۆشکە وەختی خۆکە ئێمە لێرە چامانە پرۆژ چایک بە دە پلس گویان بە پێنج پلس گویان بە ئەڕۆی بوو تا وردە وردە زروف و زەمانە سەرەکە و تەدریجیەن لە پەنجا پرسە و بۆ دو سەق پەنجاوی تا گەیشتونەتە ئەم مەرحەلەی ئێستا ئێستا سەرچناریش لای خەڵکی سلێمانی تا مزرۆکی خۆی هەیە خەڵکان یادگاریان هەیە ئەوەی کە هێت بۆ سەرچنار ئەو کەسانەی وەکو ئەوانی کە تەمەنیان هەیە زیاتر بیرەوەریەکیان هەیە لە سەرچنارە کاتێکیان بردووە بە ڕێوە ئێستایانێک لای من چاخانەکەی شێم هەموو کە لێرە یادی خوا یادی یادگارەکانیان یادی ئەو شوێنش کە لێرە دانیشن سەر و چاخون و کاتەکانیان لە سەرچنار بەڕێوە بن خۆی خۆعافیکە مام جەلال چای خواردوەلام میوانی هەبوو لە بخاتوە خۆعافیکە میوانی هەبوو لەو بەرەوەی دانیشتووە لێرە چامان بۆ بردووە دکتۆر بەرهەم هاتووە هەڵا هەر چوار وەرزەکە من لێرە وەرزی پاییز و هاوین و بەهار و زستان ئێستاش کە پاییزە خەڵکەم بۆتەوە بەڵام زستانیشە پەرە بە ئیشەکە مێم لێرە ئەمێنمەوە وەڵا بارگرانی ئەوەیە کە خەڵکەکە کەمێ بێتەوە ئیشکە ببێ یعنی خەڵکەکە کەمتر دێتە شوێنە گەشتیارەکان ئیتر دوورە بۆ ڕۆژگار کوردە فریان ناکەەوە مەشغوڵم بە ئیش و کارەوە ڕۆژانی بەهار و هاوینەکە کاتەکان باشتر دیرشتر خەڵکەتەوانێ سەرداری هاوینە هاوارەکان بەردە سیسانە کەمتر سەرچنار منبعی خۆشەویستی و دڵپراوان و دڵگیری خەڵکی سلێمانی بووە یعنی ئەم شوێنە شوێنێکە کە لەبەر چاو ناکەوێت سلێمانی یعنی سەرچنار دڵی سلێمانیە سەرچنار چونکە خەڵکان بە تایبەتی تامەزۆی سەرچنار کە بێن بۆ بینینی ئەو ئاودی مەرەجۆنی کە لەبارەوە هاوینە ئێمە کاتەکەمان لە کاتی نوی بانی بۆ هاوینان بۆ 11 بۆ 12 شوێ مێنینەوە بەڵام کە کات کورد بووە وەکو پاییز و ئەم کاتانە ئەم مێنینەوە تا مەغری زۆر زۆر دڵخۆشم بە ئیشەکەم کە چایچێتیم خزمەتی خەڵکەکەم منیش ئیسپای لە خەڵکەکەم خەڵکانی باشێتە نام تێگەیشتنی خەڵکم بینیوە لەگەڵ خەڵکا تێگەم بووم لەگەڵ ئانساری خەڵکا لەگەڵ خەڵکا گفتوکۆ و مەغان خەڵکی باشم ناسیەوە ئەلحەمدوللا خەڵکی ڕۆشنبیرم سەقە بوو وەرزەکان لە ئیشە فەرقیە بەڵێ هاوین بەهار و هاوین ئیش باشە پاییز وردە وردە ئیش کزە بێتەوە کەمە بێ و پاییز ئەگەینە زستانی شەر ئاینیشە و دوسێ مانگە وەکو شتێک ئیتر کە ئێم کاتەکەی خۆم لێرە بم بڕێ و هەم چاژ لێرم یەکی بێت چایەکی ئەمێ خۆشم دڵخۆشم بە شوێنەکەم بەم شوێنە پاک و تەمیز و هەوایەک و ژنگەیەکی پاک کە لێرە ئەم ئەلحەمدوڵا سپاس بۆ خۆ هەوایەکی پاک هەواکی خۆش شوێنێکی ڕێکوپێک شوێنێکە خەڵکی دڵگیرە هەموو کەسێ بە ئاواتێکە هێتە سەرچنار و دڵخۆشە بەم شوێنە و شوێنێکی پاک و تەمیزی بێ قڕە و بێ مەشاکیل لەو سەر شۆسەیە تەباخی مدانا بوو لەگەڵ کتری و قۆریەک و چەند پیاڵەیەک و دتر وردە وردەن جەدوای کردم بە مێزە مێزەکە کردم بە دۆڵابێک دۆڵابەکەی تر چاوشتم لێنە دوای کام کۆمپانیا هاتی ئێرە ئیجار کرد وتیان من لە پێش کرێکی ماڵی تۆپی قەزاز بوو ئەم مەڵکە مڵکی ئەوانیش بوو دوای حکومەت عەڵی گرتو لێیان مزم مانگانە کرێمەیە بە ماڵی تۆپی قەزاز سەربەستی کوڕیاس مانگانە کرێمەیە 150 دیناری ئەو کاتەمەیە لە دوای ساڵەکانی نەمەدە